ناوم بارام مستەفا قادر، بەکەلۆریۆسم هەیە لە زانستی تاقیگەی پزیشکی، دیبلۆمیشم هەیە لە هەر مختبەر. ساڵی 89 لە بەغا تەخەڕوجم کردووە، ساڵی 2018 لێرە لە زانکۆی کۆمار تەخەڕوجم کردووە لە بەشی medical laboratory science. هیوا ئاواتی من ئەو بوو چارەسەری سروشتی چارەسەرکەم. من specialty خۆم یان تایبەتمەندێتی خۆم مختبەرە، لە مختبەر داوامەکەم. 32 ساڵە لە خەستخانە خزمەتم هەیە. من خۆم زوو کەڵە شاخم ئەکرد، دوایی بە بۆنەی کەڵە شاخەوە ئەم علمی دەرزی ئاژنینە فێر بووم. چوم دەورەم بینی، خوێندم لە سەری، زۆرم خوێند. لە 2009ەوە من دەرزی ئاژنینەکەم. ئەو کاتەی کە بۆ یەکەمین جار مسلسلی هۆرجۆن تەقدیم کرا، من 2 ساڵ پێش ئەوە دەرزی ئاژنینم ئەکرد. ئەنجا دوای ئەوە ئەو کەسانەی کە تەمسیلەکەیان بینی لە دەرزی ئاژنی ناو جەماعەتی دکتۆر هۆرجۆنیان پێوت، هێرۆخان داوەتی کردن، هاتن بۆ سلێمانی، لێرە لە سنتەری ڕۆماتیزمەکە تقریبا 3-4 ڕۆژ لێرە مانەوە، دەرزی ئاژنیان نەکرد بۆ خەڵک. جا من لەگەڵ ئەویان بووم، چوم لەگەڵ ئەوانە وەکو متەرجمێک بینی ئەوان و نەخۆشەکان و ئێستش تۆزێ ڤیدیۆمان ماوە. ئەو کاتە یعنی وەکو دەورەیەکی تری بەقوەتتر بوو بۆ من، کاتێک کە ئەو ئەوانەی کە هاتبوون لەگەڵ دکتۆر هۆرجۆن، خۆی دکتۆر هۆرجۆن مردووە، ئەو کەسێک کە تەمسیلەکەی کرد تقریبا پێنج شەش دکتۆری هێنا بوو لەگەڵ خۆی، هەموو ماستەر و PhD یان هەبوو لە دەرزی ئاژنینە. ئەنجا من ئەوان هەر شتێکیان کرد بۆ من وەکو دەرسێکی گەورەوا بوو، چونکە ئەوان زۆر بەهێز بوون لە دەرزی ئاژنینە. من لەو کاتەوە تا ئێستا دەرزی ئاژنینەکەم، کەڵە شاخیشەکەم لەگەڵیا. من چارەسەرێکی سروشتیە، شەرت هەر ئەو دوانەش نییە، مەسەلا مەساج هەیە، جۆرەکانی چارەسەری سروشتی زۆرن، گیا دەرمانی هەیە. ئەمانە زۆربەیان لە traditional Chinese medicine هەیە، traditional Kurdish medicine یش هەر هەیە، یعنی چارەسەری کوردەواری خۆشمان هەیە، لە چارەسەری سینیشەوە هەر هەیە. هەمووی تێکەڵ بۆتەوە، بە شەرتێک ئەو نەخۆشەکە یەت بۆلات، بە هەر شێوەیەک لە شێوەکان بێ، نەخۆشیەکەی بدۆزیتەوە، تەشخیص بکرێ، ئینجا چارەسەرێکی گونجایی بۆ بکرێ. دەرزی ئاژنین چۆن دروست بووە؟ کاتێک کە کەسێک زۆر نەخۆش بووە، خەڵکی چین بووە، یەکەم جار لە لای حەکیمەکانی خۆیان، لای دەردادارە ئەوانەی چارەسەری نەخۆشیان کردووە، چووە بۆ لایەن دکتۆر بووە، هەر شتێک بووە، نەخۆشیەکەی نەدۆزراوەتەوە، نەیزانیوە چێتی، سەری قورس بووە، لەشی قورس بووە، فشارێکی زۆری هەبووە، نەیانزانیوە چۆن چارەسەر بکرێت. ئیتر کابرا بێتاقەتە بێ، ئەڕواتە سەر بەحر پیاسەکە، لە پڕ لە شوێنێکا دڕکێکی ماسی ئەچێ بە بنی قاچیا، ڕێک لای بنی پەنجە گەورەی و پەنجە بچووکەکان، ئەو خەتەی کە ئاوا چاڵێکی بچکۆلەیە، ئەلیا دڕکێکی پیاچووە، خوێنێکی زۆری لێ ڕۆشتووە. کە خوێنەکەی لە ڕۆشتوە، سەیرەکە ئازار و شتەکەی نەما، لەشی سووک بوو، ئیسراحەتێکی کرد، زۆر شتێکی سەرسڕێنەر بوو بەلایەوە. ئەهاتەوە بۆ لای کەس و کار و بۆ لای خزمانی، من چاک بووم و ئەم شتانە چی بووە، چی نەبووە؟ وەڵا دەرزیەک چووە بە قاچما یاشی دڕکێک چووە بە قاچما، سێرەکەن دڕکی ماسیە. بۆیە یەکەم جار کە دەرزی ئاژنین کراوە بە دڕکی ماسی کراوە، شتێکی تیژ بۆ دراوە لە یەکەم خاڵ. ئەم خاڵە ئێستا دانراوە بە یەکێک لە خاڵەکانی گورچیلە. ئەمە یەکەم خاڵی گورچیلە، لە ناوەڕاستی پێ، لە خوارەوە لە ژێرەوە دەست پێەکە هەتا وەکو ڕێڕەوەکان. دەرزی ئاژنین مێژوەکەی ئەگەڕێتەوە بۆ ئەو کاتە، یەکەم کەس یعنی 7000 ساڵ پێش ئیسلام. تاریخێکی کۆن هەیە لە میسر و لە چینیەکان کە کردویانە، بڵین شەرقی ئاسیا بە زۆری چارەسەری سروشتی ئەەکەن، بە زۆری لە داو دەرمان بە دوورن. چارەسەری دەرزی ئاژنین کۆنترین چارەسەر بۆ کە کراوە لەگەڵ دەرمانی گیاییە. وەختی خۆی کە ئەمە کراوە، هەر شتێک نوکی تیژ بوو بێت، ئیتر ئایا ئەو دەرزیە کە شێوەیەکیان دروست کردووە کە وەکو نوکی ئەو، وەکو وتمان، ئەو پەراسوی ماسیە بووە، یان دڕکی گیاکان بووە، یان گیا هەبووە دڕکی پێوە هەبووە، خۆی دڕکاوی بووە، یان درەختەکان نوکێکی تیژیان هەبووە، یان بەردێکی تیژیان دروست کردووە، یان شوشەیەکیان هەبوو بێ، یان مەسەلا هەر شتێک کە تیژ بوو بێت، توانی بێت یان ئاوا بڵێ برینێکی پێ بکەنەوە، یان وەکو چەقۆیەک، وەکو شتێک. توانیبێتیان بچێتە ناو لەشەوە یەکەم جار بەوە کراوە. توانیبێتیان مەسەلا ئەوە نیە دوومەڵێ شتێک بێ بیبڕن و پێی دەرکەن لە ئەوەڵەوە بەوە کراوە دوایی تەتەوری پێ دراوە وردە وردە مەسەلا پاشاکان کردویانە خەڵکی مەسولینی وڵاتەکانی تر کردویانە دەرزیەکە شێوەکەی گۆڕاوە بۆ دەرزی ستیل ئینجا لەوەش باشتر هەبووە مەسەلا دەرزی ئاڵتونی هەیە یان دەرزی زیوی هەیە ئەوانە فڕێ نادرێن تاقیم ئەکرێن یانی تۆ کابرا ئاڵتونە یەک جار بیکەی بە لەشیا و فڕێبەی ئاڵتون فڕێ نادرێ لەوانەیە تاقیمی بکەنەوە لەوانەیە بە شێوەیەک لە شێوەکان لە مختبەرات لە ژووری تاقیم پاکردنەوە وەکو oven ێک وەکو شتێک وەکو کەرەستەکانی ئێستای عملیات کە چۆن تاقیمەکرێ ئێستا ئەوانیش مەسەلا بەو شێوە تاقیم بکرێ ئێستا کە دەرزی ئاژنین بڵاوە و هەیە بەس تەنها دەرزی ستیل بەکارئەهێنین لەبەرئەوەی نرخێکی زۆر هەرزانی هەیە و گونجاوە یەک جار بەکاریەت و فڕێ ئەدرێت و بەکار نایەتەوە بۆ کەسی تر و تەعقیمیش ناکرێت هیچ یانی بەس یەک جار بەکاریەت و فڕێ ئەدرێت هیچی تر بۆ کەسی کەش بەکار نایەت یەک جاریش ئەکرێ بە لەشا یانی ئەوە نییە لەم لا دەریکەیتەوە بیکەی بە لایەکی ترا لەولا دەریکەیتەوە بیکەی بە لایەکی ترا نا چونکە ئەوە ئەوە زیانی هەیە بەڵێ چونکە لەوانەیە ئەو کەسە هەر خۆی لە ئەسڵا ڤایرۆسی هەبێ ئەو دەرزیە کە یەتە دەرەوە ڤایرۆس هێنێتە دەرەوە لەگەڵ خۆیان تۆ لەو لاوە ئەیکەیتەوە ناو لەشی ئەو ڤایرۆسە خۆی ئەگۆڕێ بە شێوەیەک کە ئەگۆڕێ ینی گۆڕانکاری لە ئەوە تۆزێک قوڵە ئەو شتانە زۆر ینی زۆر بە دەگمەن شتێکی وا ڕووبات ئەگینا هەر یەک جار بەکاریەت و فڕێ ئەدرێت. زانستی دەرزی ئاژنین لەبەرئەوەی کە زانستێکی زۆر safe ە یانی زۆر زۆر سەلامەتە زۆر زۆر بێ کێشەیە WHO ئیعترافی پێ کردووە FDA ئیعترافی پێ کردووە حتا لە زۆربەی وڵاتەکانە پێش ئەوەی چارەس پێش ئەوەی بچن دەرمانی کیمیایی بەکاربێنن بۆ نەخۆشەکان، بەشێکیان هەیە چارەسەری سروشتی دەردی ئاژنینە، گیادەرمانییە، مەساجە، شێلانە، تەقاندنە، هەر شتێک بێت لەو حاڵەتانە یەکێک لە چارەسەرە سروشتیەکان لە زۆربەی نەخۆشیەکانی وڵاتانە بەکاریەت ئەویش دەرزی ئاژنیە چونکە safe ە زۆر زۆر ئیعترافی پێکراوە حتا WHO مفاتەحەی وڵاتان ئەکاتەوە کە ئەم چارەسەرە سروشتیە لە خەستەخانەکانیشا بەکار بێت. بۆ ئەوەی بگەڕێتەوە بۆ ناو خەڵک خەڵکی دوورکەوێتەوە لە داوو دەرمان. کەسێک کە بیەوێت دەرزی ئاژنین بکات پێش ئەوەی کە بێت بۆ لای ئێمە یان هەواڵێک بپرسێ لە کوێ ئەکرێ چۆن ئەکرێ چۆن ناکرێ یا پەیوەندیمان پێوە ئەکەن یا یەن کاتیان بۆ دائەنین ئەو کەسانە کە بێن بۆ دەرزی ئاژنین نە زۆریان خواردبێ نە زۆر تێر بن نە زۆر برسیش بن ئەمە یەک چاو کافاین و ئەم بابەتانیان نەخوارد بێ لەبەرەوەی دەرزی ئاژنین خاوکەرەوەیە ڕیلاکسکەرە وریاکەرەوە نییە لەو دەقەیە تۆ وریا بکاتەوە بۆی نابێ وریاکەرەوەکان بخۆی کە بۆ ئەوەی تۆ ئاگات لە ئیسراحەتی خۆت بێت دەرزی ئاژنەکە چۆن سوودی هەیە بۆت سوودی دەرزی ئاژینەکە بە چایەکە محاربە یەک نەکەن ئیسفادەی لێ نەکرێ دوای بەکارهێنانی نەچێ ئیشی قورس بکات چونکە ئەم لەشی خاو بۆتەوە ئیسراحەتی کردووە بچێت کرێکاری بک بچێت مەسەلا خواردنی زۆر بخوا بچێت دەستکا بە کافاین خواردن نەتیجەی دەرزی ئاژینەکەی لێون بێت ناڕەحەت بێت بێ تااقەتی بکات هەر ئەوەیە گینا هیچ مشکلەیەکی نییە بەڵام بۆ کاتی کردنی دەرزی ئاژینەکان لە کاتێکەوە بۆ کاتێک ئەگۆڕێ مەسەلا جاری وا هەیە تۆ شەو ئەبێ دەرزی ئاژین بکەی بۆ ئەو کەسە لەبەرەوەی بایۆلۆجی لەشی ئینسان ئەم بایۆلۆجیە هەر دوو سەعات دراوە بە کۆئەندامێکی لەش 24 سەعاتمان هەیە ئێمەش دوانزە کۆئەنداممان هەیە هەر دوو سەعات بۆ کۆئەندامێکە 24 سەعاتەکە دابەشکە بەسەر هەموو لەشە تۆ دوانزە سەعات دوانزە کۆئەندامە هەیە هەر دوو سەعات بەرێکێکیان هیوا هەیە ئەکەوێتە ڕۆژەوە هیوا هەیە ئەکەوێتە شەوەوە هیوا هەیە ئەکەوێتە ڕۆژی نیوەڕۆوە بەیانیانەوە بەپێی نەخۆشیەکەی تەشخیس ئەکرێ لە چ کاتێکا دەرزی ئاژنینی بۆ بکرێ باشە لەو کاتەی خۆیا کە دوو سەعاتی ئەو کۆئەندامەیە کە ئیشی تیا بکەی. دوای هەندێک چارەسەر وەکو دەرزی ئاژنین یان کەڵەشاخ هەندێک ڕێنمایش ئەدەین بەو کەسەی کە. ئەگەر پشتی بێشێ، ئەگەر قاچی بێشێ، ئەگەر سەری بێشێ، ئەگەر مەجموعەیەکت ئەم بەر ئەم بەڕێزە پشتی ئێشێ وەکو خۆی ئەڵێ انزلاق فقرات پشتێشە یاوێتی قاچی بە عەرەبی پێڵێن عرق النساء یان هەر حاڵەتێک بێ back pain ی پێ ئەڵێن ئازاری پشتی. تۆزێک ڕێنمایی ئەەکەین کە خۆی لە ماڵەوە ئەم ڕێنماییانە جێبەجێ بکە. یەکێک لەمانە ئەم قاچ ئاوای لەکەی بێنە دواوە دواوە ئەجا قاچی بێنە بۆ خوارەوە ئەمە ئەمە دەجار ئەمە ئەەکەی باشە ئەم قاچەوە دانێ ئەمی تریشیان تابەن ئەمە دوای دوای ئەوەی کە تۆ دە دقەیەک ئیحما ئەەکەی ینی دخۆ گەرم ئەەکەیتەوە تۆ لە ڕاضەکەی تا لەش نەرم بێتەوە ئەجا ئەم ڕاضانە ئەەکەی قاچە ڕێک بگرە نا ڕێک بیگرە ڕێک ئاوا بێنە دواوە بەم لاشە ئەها ئەمە یەک هەتا ئەیخەی ئەیخەیتە عەرزەکە ئەمە یەک ئەمە دوو ئەها ئەنجایتەوە ئەوەستی ئەمە سێ ئەمە دە ئەم لا دە ئەولا باشە ئەجا قاچی درێژکە ئەمە ڕێک بەرزیەکەیتەوە بە ڕەقی ڕەقیکە ڕەقیکە دێ ئەمە ئەمە نەچەمێتەوە ئەمە چەمانەوەی تیا نەبێ ڕێک ئەمە یەک ئەها نەرمیکە ئەمەش دەجار ئەجا ئەمەیان دەجار باشە ئەجا ئەم جارە خۆت هەڵسا خۆت هەڵسا ئەها ئەمەش لەسەر خۆ بە پەلەپەل نا تەبان ئەمەش دەجار ئەەکەی باشە ئەجا بکەوە بە پشتا بکەوە سەر دەم. ئەم قاچە و ڕەقکە ڕێک بەرزی کەرەوە. ئەها. ئەمە یەک. ئەمە دوو. ئەمیش دەجار یعنی ئەمانەی کە پێ دەڵێن دەدە ئەم لاش ڕێک قیکە دەجار باشە ئەمەش دەجار بەڕێزە هەم یەکەم قاچی ئەخورێ هەم قاچی سڕە هەم قاچی یەشێ یەکێک لەو شتانە کە زۆر گرنگە بۆ قاچ کردنی دەرزی ئاژنینە لەبەرەوەی ئەو دەمارانەی کە سڕ بووە خاو ئەبنەوە مادەی CGRP مادەیەکە کە بڵاو ئەبێتەوە لە لەشە دەمارەکان فراوانە کە ئەبێتە هۆی بڵاوبوونەوەی مادەی مۆرفین و میلانین و کالسیتۆنین و ئەمانە ئەو مادانە هەموو خاوکەرەوەی و relax کەرە یعنی ئەو کەسە وزەیەکی باش بە لەشیا تێپەڕ ئەبێ ئەمەش کارەبایاتی لەش تۆزێ active ەکە سیگناڵی پیا تێپەڕە بێ لە هەر شوێنێکەوە قوەیەک لە دەرزی لە دەرزی ئاژنینە اعتماد دەخاتە سەر دوو قوە قوەیەکیان پێڵێن yang ئەوی تریان yin یعنی بەرزی و نزمی یان گەرم و سارد یان دووشتی بەرامبەر یەک. جەلساتی دەرزی ئاژنین بڵێ چۆنە؟ کەسێک کە بیەوێ بەس تەنها بۆ دەرزی ئاژنین بێت، ئەو کەسانەی کە خوێنیان کەمە یان شکاویەکیان هەیە یان نەخۆشیەکیان هەیە، سەرێشەیەکیان هەیە، تەشخیسکردنی نەخۆشیەکەیان گرنگترین شتە. بۆیە بزانین ئێمە لەسەر چ ڕێڕەوێک ئەو دەرزی ئاژنینەی بۆ بکەین یان ئەو خاڵانەی پەیوەندیان هەیە بە دەرزی ئاژنینەکەوە لەسەر چ ڕێڕەوێکە. مەسەلا کەسێک قۆڵۆنی تەواو نییە، کەسێک ئازاری شەقیقەی هەیە، کەسێک گورچیلەی ئێشێ، کەسێک ڕیخۆڵە abdominal ئەم ناوە هەموو ئێشێ، کەسێک جەڵدە لێ یاوە. ئەمانە هەر هەمویان دەرزی ئاژنین سوودی لێ ئەبینن زۆر زۆر، بەڵام بە جەلساتە. مەسەلا جاری وا هەیە جەلسەکە لە 25 دەقەوە بۆ نیو سەعات بۆ زیاتر ئەتوان بمێنێتەوە دەرزیەکان پێوەی. جاری وا هەیە ئەو دەرزی ئاژینەی بۆ دووبارە ئەکەینەوە سێ جەلسە و چوار جەلسە و پێنج جەلسە، جاری وا هەیە ئەگاتە دە جەلسە پانزە جەلسە. ئەو کەسە ئیتر زۆر جار خۆی بێزارە بێ ئەڵێ زۆر باش بووم و پێویست ناکا ئیتر بیکەم، بەس هەر یانی فەترە و فەترە بیکا باشترە. بە زۆری لە ئافرەتانا کاتێک کە زۆر هیلاکن، ماندوون، ئیڕهاقیان هەیە، خەفەتیان هەیە، دایمە ماتەمینی دایگرتووە یا دایمە شان و ملی ئێشێ ئەم شتانە مەجموعەیەک ئازار دروست ئەبێ لە ئافرەتا کە بەهۆی وەستانی قوەی چی کە لە لای صینیەکان وا باوە ئەو هێزە. قوەیەکی زیندووە لە ناو لەشێکا وەستاوە یان لە دەمارێکا وەستاوە یان لە خاڵێک لە خاڵەکانا وەستاوە ئەو قوەیە بەم دەرزی ئاژنینە ئەیجوڵێنی ئەیگەڕێنیتەوە شوێنی خۆی یان لەسەر مەسارەکە دەرچوو ئەچێتەوە سەر مەسارەکە یانی ڕێڕەوەکان ڕێڕەوەکان بەپێی لەش دابەش کراوە تۆ دوانزە کۆئەندام هەیە دوانزە ڕێڕەویشمان هەیە دوانزە دوو خەتی تریشمان هەیە لەش ئەکا بە دوو کەرتەوە یانی 14 ڕێڕەومان هەیە بە 14 ڕێڕەوی سەرەکی هەشت ڕێڕەوی لاوەکیان لێ ئەبێتەوە ئەمە تۆزێ دوور و درێژە ئەم باسێکە ئەیکەین بەڵام ئێستا کە بمانەوێت کەسێک دەرزی ئاژنینی بۆ بکەین ئەبێ ڕێڕەوی نەخۆشیەکەی بدۆزینەوە لە چ شوێنێکەوە بۆی بکەین چەند خاڵی بۆ بکەین لە چ خاڵێکا بۆی بکەین تا چەند سوودی لێ ئەبینێ ئەوە دوایی نەخۆشەکە خۆی باسی ئەکا. سەرەتا بەخێربێن من وەکو بەکارهێنانی من زۆر دەمێکە سەردانی کاک حاجی ئەکەم بۆ دەرزی ئەژنین و کەڵەشاخ ئیسفایەکی زۆرم لێکردووە بۆ شان و مل و قاچیشم ئینزیلاقم هەیە ئێستا ئەمڕۆ لە کە هاتمە سەرەوە لە قادرمەکان نەماتوانی سپاس بەخوا ئێستا زۆر ئیسراحەت و شان و ملیشم ئازاری نەماوە. دەرزی ئەژنینەکەش بڵێم بۆ دەمارگیران و بۆ ئازاری قاچوانە بێ من ئەمڕۆ کردوومە ئێستا جارێکی تریش کردم ئیسفایم زۆر لێکردووە بۆ دەمارانە ئازارم هیچ نەماوە سپاس بەخوا ئێستا ئەمڕۆ حەز زۆر هیلاک بووم کە هاتمە سەرەوە بەقەد نەمەتوانی ئەوەی ڕاستی بێ ئێستا سپاس بەخوا زۆر ئیسراحەت و مورتاح. دەرزی ئاژنین گرنگیەکەی لەوایە کاتێک کە کەسێ دەرزی ئاژنینی بۆ ئەکرێ مادەیەک لە لەشە active بێ پێڵێن CGRP یانی calcitonin related calcitonin gene related peptide ئەمە نوعە پرۆتینێکە کە خانەکانی C cell لە خانەکانی thyroid بڵین غودەکان دەرئەچێت ئەم مادەیە دژە ئازار پەیا ئەکا دژە ئازار دروستەکە کەسێک کە شەقیقەی هەبێ دژە ئازارێکی بۆ دروستەکە کە شەقیقەکەی نەهێڵێ پێڵێن مەسەلا کالسیتۆنین هەیە مەسەلا مۆرفین هەیە مەسەلا میلاتۆنین هەیە ئەمانە ئەم پرۆتینانە active ئەبن لە کاتی دەرزی ئاژنینا بۆ لابردنی ئەو ئازارانەی کە هەیە وەکو شەقیقە. کارکردنی دەرزی ئاژنین لەسەر شەقیقە ئەگەڕێتەوە بۆ هۆکار چەند هۆکارێکی زۆر ئەو کەسە جاری وا هەیە نەخۆشیەکەی لە دەمارەکانی خوێنا هەیە دەمارەکانی تەسک بووتەوە جاری وا هەیە لە عەسەبا هەیە جاری وا هەیە یەکێ لە کۆئەندامەکانی وای لێ کردووە کە سەرێشەیەکی بەردەوامی هەبێت جاری وا هەیە نەخۆشیەک ئیلتیهابێکە ڤایرۆسێکە شتێکی هەیە کە وای لێ کە سەرێشەیەکی زۆر بە قوتی هەبێ ناویشی ناوە شەقیقە لەوانەشە شەقیقەش نەبێت بۆ ئەو کاتە چەند جار بەردەوامە لەسەری ئەو ئازارانەی کە هەیە بەپێی شوێنی گۆڕینی دەرزیەکان بۆ شەقیقەکە ئەتوانی لەسەر لەش بکرێ ئەتوانێت لە پشتی بکرێ توانی لە قاچیەوە دەستی پێ بکەی توانی لە سەریەوە ڕێگای چارەسەرکردنەکان زۆرە چارەسەرکردنەکانی دەرزی ئاژنین ئەتوانی لە دەستەوە بیکەی ئەتوانی لە گوێچکەوە بیکەی ئەتوانی لە زمانەوە توانی لە بن قاچەوە ڕێگای چارەسەرکردنەکان هەریەکە و بەپێی قوتابخانەیەک کە بەردەوامە لەسەری و ئەشتوانی لەسەر هەموو جسم تێکڕای جسم بیکەی. کاتێک کە دەرزیەکە ئەکەین بە ئەو کەسەیا نیو سانتیم نیو ملیم هەتا شوێنی وا هەیە سانتیمێک ئەچینە قوڵاییەوە تا بگات بە دەمارەکە ئەو جوڵەیەی کە ئەمانەوێ بیجوڵێنین چۆن کار ئەکات ئەتوانین بیسوڕێنین بەدەست یان ئەتوانین کارەبایەکی بەسیتی بخەینە سەر پێڵن ئەلکتریک ئەو وزەیە ئەجوڵێنێ قوەیەکی زیندوو لە لەشێکی زیندووە کە وەستا بێت یان دەرزیەکان وەکو برغو وایە تۆزێ برغوەکە ئاوا دەستی پیا ئەهێنی ئیعازەیا بە ناوە یان گەرمی پێگەێنی گەرمیی لە دەرزیەکە ئایا بە شێوەی مۆکسا بێ ئایا بە شێوەی چەند گیایەک بێ کە لەسەر دەرزیەکە دایەگیرسێنی ئایا هەر مۆکسا ئاخیتە سەر ئەو شوێنە چارەسەرێکی تر هەیە هەر لە چینیەکان ئەیکەن پێڵێن مۆکسا شێوازێکی سووتاندنی نەوعەگیایەکە وەکو شیحی پێ ئەڵێن چی پێ ئەڵێن نەوعەگیایەکە لای ئەوان ئەخرێتە سەر شوێنێکی ئازار و ئاگری پێوە ئەندرێ ئەو گەرمیە کە ئەگاتە ئەو شوێنە یان توانی گەرمیەکە لە ڕێگەی دەرزیەوە بیبێ توانی گەرمیەکە لە ڕێگەی. کارەباوە بیگەیەنی جوڵێنەر وزەکە بجوڵێ. بۆچی؟ چونکە signal ێک دروست کا لە بەینی ئەو شوێنە کە تۆ ئیشی بۆکەی لەگەڵ مێشکە. Biochemical reaction یعنی ئەمە پێ ئەڵێن کیمیایەکی زیندوو لە لەشە ئەجوڵێ. هەم بەوە چارەسەرەکرێ هەر هەم سەبەبەکەشی هەر ئەوەیە کە وەستاوە و ئازارەکەی دروست کردووە. کاتێک کە دەرزیەکە ئەین لە لەشی ئەو کەسە وردە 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 ئەیجوڵێنین یان تا ئەگاتە دەرزیەکە کە جوڵاندمان کابرا هەست بە ئازارێکەکە ئەمە دیارە یاومانە لە دەمارەکە. ئێمە ئەگەر بێینە سەر واقعی چۆنیەتی بینینی دەمار وەکو wire ی کارەبا وایە. دیوی ناوەوەی کارەباکەی پیا ئەڕوا، دیوی دەرەوەشی داپۆشراوە بە لاستیکێک، بەڵام لە ناو لەشا داپۆشراوە بە چەوری، بە چەوری چاک. ئەم چەوریە چاکە خواردن ئەگەیەنێ بە دەمارەکە. ئەگەر دەمارەکە خواردنی پیا تێپەڕ نەبێ، signal ی پیا تێپەڕ نەبێ، تۆ کە دەرزیەکە ئەیەی لە چەوریەکە و ئەیگەیەنێ بە دەمارەکە، خواردنەکەی بۆ ئەگەڕێتەوە و ئەو کاتە ئەتوانێ ئەو وزەیەی کە ئەمانەوێ بیجوڵێنێ. بەهۆی ئەو وتمان signal ەوە کە دروست دەبێت لە بەینی دەرزیەکە و مێشکی ئەو کەسەیە. دەرزی ئاژنین ئیعتیماد دەخاتە سەر دوو شت بۆ چارەسەرکردن کە لە طبی صینیا قوەکە ناونراوە چی. چی ئیعتیماد دەخاتە سەر دوو شت لە هەموو کەونا کە خوا خەڵقی دروست کردووە، وخلقنا کل زوجین اثنین، ئەمە نەسی ئایەت کراوە، هەمووی بە جووت دروست کردووە. چۆن ئەڵێی سارد و گەرم، بەرز و نزم، وشک و تەڕ. لە لەشا یانگ و یینگ هەیە. یانگ دایمە شتە بەرزەکانە، شتە قورسەکانە، شتە سوورەکانە، شتە بڵێین جوڵێنەرەکانە، شتە گەرمەکانە، شتە ئەوەی کە حەیەویەتێکی بەقوەتی تیایە یانگە. یینگ ئەوانەیە کە سارد بووەتەوە، ئەوەیە کە خامۆشە، ئەوەیە کە نزمترە، ئەوەیە کە ساردە، ئەوەیە کە یعنی دایمە مقابلی یەکن. لەشێک کە نەخۆشی تیا نەبێ هاوسەنگە. بەس کاتێک کە لەشێک نەخۆشەکەوێ یا یانگی بەرز بووەتەوە یا یینگی نزم بووەتەوە. ئێمە لە کاتی ئیشکردنمانە ئەمانەوێ یانگەکە بزانین یانگی بەرزە کە بەشی سەرەوەی لەش ئەکات یا یانگی نزمە بەشی خوارەوەی لەش یینگی نزمە. ئەمە کاتێک ئێمە کە ئیشەکەین ئەمانەوێ ئەم قوەیە ڕێک بکەینەوە. ڕێککردنەوەی قوەی یانگ و یینگ لە لەشا چارەسەرکردنی نەخۆشەکەیە. ئێمە زۆر زۆرمان پێ باشە کاتێک کە یەکێک یەت بۆ دەرزی ئاژنین لەلایەن دکتۆرێکەوە بێت نەخۆشیەکەی تەشخیص کرابێت نەک هەر بێت بڵێ مەسەلا شوێنێکم ئێشێ ئازارێکم هەیە ئەم لا ئەولا چونکە زۆر کەس هەیە کە یەت حەزی لە دەرزی ئاژنی نەبیکات بەس خۆشی نازانێت چیەتی دەرزی ئاژین بۆ هەموو کەسێک ئەکرێ هەموو کاتێک ئەکرێ چۆن کەڵە شاخەکرێ هەموو کاتێک بۆ کەسێکە وەکو سونەتێک جێبەجێکا وەکو بێتاقەتیەک وەکو شتێک دەرزی ئاژنین بۆ هەموو کەسێک پێویستە خاصەتەن ئافرەتان خاصەتەن ئەو کەسانەی کە خەمۆکیان هەیە ئەو کەسانەی کە بێتاقەتن ئەو کەسانەی کە یەکێک لەو شتانەی کە دوورە لە relax ەوە دوورە لە خاوبوونەوەی ئارامی دەروونەوە دەرزی ئاژنین ئەمانەی بۆ ئەگەڕێنێتەوە. نەخۆشەکە کاتێک کە بێت بۆ لامان گرنگترین شت ئەوەیە کە تەشخیس کرابێ نەخۆشیەکەی چیە، ئایا نەخۆشیەکەی لەسەر قۆڵۆنە، لەسەر دڵە، لەسەر مێشکێتی، لەسەر قاچیەتی، نەخۆشیەکەی بزانین چیە، ئەو کاتە ئەزانین لەسەر چ ڕێڕەوێک ئێمە ئیشی بۆ بکەین. ئێمە خۆمان موختەبەر هەیە ئەتوانین فەحسەکانی بۆ بکەین ئەگەر پێویستی بکا، ئەگەر پێویستیش نەکا ئێمە نەخۆشیەکەی بزانین لەبەرئەوەی ئەمە خوێنی لێ دەرناهێنین، برینداری قوڵی ناکەین تا بپرسین زۆر شتی لە فەحسەکانا پێ بکەین ئەوە ناکرێ. ئێمە وەکو وتمان دوانزە ڕێڕەو هەیە لە لەشا چونکە ئێمە دوانزە کۆئەنداممان هەیە دوانزە ڕێڕەوی پیا تێپەڕ بێ دوو ڕێڕەوی تریش هەیە لە دەرزی ئاژنینا ڕێک یەکێکیان لێرەوە دەست پێ ئەکا ڕێک بەشی لەش لە پێشەوە کا بە دوو کەرتەوە ئەوی تریشیان لە لای لوتەوە دەست پێ ئەکا ڕێک تا دواوە لای کۆم ڕێک لەشەکا بە دوو کەرتەوە زیادەی ئەم دوو خەتە هەر شتێکێ کرد لەم بەری دەست بۆ دەرزی ئاژنین ئەبێ لەو بەریشی بکەی بۆی تەوازن ڕێک دەرچێتەوە مەسەلا خەتی قۆڵۆن هەیە ئە لێرەوە دەست پێ ئەکا یەت بۆ ئێرە لێرەوە یەتەوە بۆ ئێرە تا یەتەوە بۆ ئێرە. خەتەکەی تریان لێرەوە دەست پێ ئەکا، یەتەوە بۆ ئێرە، یەتەوە بۆ ئێرە، تا یەتەوە بۆ ئێرە. یعنی ئەمە ئەم بەر و ئەو بەر خەتی قۆڵۆن هەیە. بۆی ڕێک لە ناوەڕاستا خەتەکەمان ئیش ناکا، ring و DU هەیە، ئەو دوو خەتە نەبێت ئەوانی کە هەموو خەتەکان دوانەیە، ئەم بەریشی لەش هەیە و ئەو بەری لەشیش هەیە. ئەوەی کە باسمان کرد چۆن کارەکاتە سەر دەمار ئەوە بوو کە وتمان مادەی CGRP active ئەبێ، کە active بوو مەسەلا ئێمە ئەلێرەیا ئەیکەین، کاتێک کە دەرزیەکە ئەین لێرە سوودی هەیە بۆ ئەم مەنتیقەیە بالذات. کابرا ئەگەر local pain ێکی هەبێ یانی لە شوێنێکی تایبەتە ئازارێکی هەیە کە لەو شوێنەیە دەردی ئاژنەکەین سوودی هەیە بۆ ئەو کای ئەو شوێنە، ئینجا لەو شوێنەوە سوودەکە ئەگەیەنێ بەم مەچەکە، هەمووی هەر شتێکی تیابێ ئەم مەچەکەش سوودی لێ بینێ، لەوێوە ئەچێت بۆ هەموو لەش تا لێوە ئەیاتەوە بەکوێ central nerve system، ئەوەی کە ئەیاتەوە بە کۆئەندامی دەمار و لەوێوە بۆ مێشک. کەواتە سوودی هەیە لەو شوێنەوە کە ئەیکات هەتاوەکو بۆ دەماخ هەمووی سوودی هەیە بۆی. کاتێک کە کەسێک دەرزی ئاژنینی بۆ ئەکەین نازانین چیەتی تەشخیسیشی نەکراوە لەبەرئەوەی ئەو دەرزیە ئەو مادانە active ئەکا کە مسەکنە وەکو ئەنتیبایۆتیکێکیش دەر ئیشەکات لەگەڵیا. تۆ کەسێک کە نەخۆش بێت دکتۆر چی بۆ ئەکا؟ مسەکینێکی ئەهاتێ پێش هەموو شتێک ئنجا ئەنتیبایۆتیکیشی ئەهاتێ بۆ دژی بەکتریا بێت دژی ڤایرۆس بێت دژی سەرما و ئەم بابەتانە کە تۆزێ ڤیتامینات و ئەمانەی ئەهاتێ بۆیە هەموو لەشی نۆرمەڵ بکاتەوە. کاتێک کە تۆ کەسێک نەخۆش بێت نەزانی چیەتی مادەیەکی حەبێکی پاراسیتۆڵە خواڵێ بیخۆ چاکەبی، مادەی مۆرفین لە لەشا active بێ بە دەرزی ئاژنین، ئیندرۆفین، مۆرفینی داخلی لەشی خۆت active بێ، کە active بوو کەواتە تۆ ئازارەکە ڕەویەوە نەما، نەتزانی لە چیەوە بوو ئازارەکە و ئازارەکەشی نەما. ئەو کەسانەی کە سوودی لێ ئەبینن، یەکێک لەو کەسانەی کە زۆر زۆر سوودی لێ ئەبینێ ئەوانەن کە دەرزی کیمیاییان بۆ ئەکرێت، دوای دەرزی کیمیایی تووشی ڕشانەوە و تووشی هێڵنجدان و ئەم بابەتانیان ئەبێ یا ئازارێکی زۆریان ئەبێ دەرزی ئاژنینیان بۆ بکرێت زۆر زۆر سوودی لێ ئەبینین ئازارەکانیان کەمە بێتەوە. یان ئەو کەسانەی کە باڵانسیان دابەزیوە، سەرێشیان هەیە، شەقیقەیان هەیە، یان ئەو کەسانەی کە خەمۆکیان هەیە، ئەو کەسانەی کە بێتاقەتن، زۆر نەخۆشی هەیە کە لە طبا نەزانراوە بە تەواوەتی اعترافی پێ ناکرێ. ئەمە ناحەیەکی فسیۆلۆژی لەشە، اعتماد زیاتر لەسەر بیردۆزەکانەکە نەک لەسەر بینین و کردن. طبی کیمیایی هەتا شتێک نەبینێ و مستەمسەکی بەدەستەوە نەبێ نایکات، بەڵام طبی شەرقی بڵین چینی کارەکاتە سەرەوەی کە تۆ نە ئەیبینی نە ئەشزانی چیە ئیشیشی بۆ ئەکەی لە سەتا سەتیش نەتیجە دەیاتێ. ئێمە خۆمان حەزەکەین هەموو کەسێک دەرزی ئاژین تاقی بکاتەوە. یەکێک لەو شتانەی کە زۆر زۆر گرنگە، ئێمە بەیانی تا ئێوارە مۆبایل مێشکی بردووین، تەلەفزیۆن، ئەخباری ئەملا و ئەولا، مێشکمان سترێسێکی زۆرمان هەیە، یانی دائیمە مشەوەشین، دائیمە خۆشمان نازانین چی ئەکەین، زۆر خۆرین خراپە، نان ناخۆی هەر خراپە، ئەخەوی خەو نەماوە، هەمووی مۆبایلی بەدەستەوە یا دائەنیشێ یا خەڵکی درەنگ ئەخەوێ. ئەمە پێویستی بە گەڕانەوەی باڵانسی لەشە، باڵانسی لەش بەم شتانە تێک ئەچێ. تۆ زۆر بخۆی باڵانست تێگەچێ، نەخەوی باڵانست تێگەچێ، ئاو کەم بخۆی باڵانست تێگەچێ، ڕیازە نەکەی باڵانست تێگەچێ. باڵانس تێکچوون یعنی تێکچوونی ئەو وزەیەی کە لە لەشا هەیە، چینیەکان ناویان ناوە چی. ئەو وزەی چییە لە هەر دەمارێکا بوەستێت، لەسەر هەر دەمارێک بێت، لەسەر هەر کۆئەندامێک بێت، ئەو چییەیە ئەوەستێ، ئەو کەسە پێی ئەڵێن ئیتر نەخۆش کەوتووە. بەو دەرزی ئاژنینە ئەو قوەیە ئەگەڕێنیتەوە بۆ ناو لەش، ئەو کەسە باڵانس ئەبێتەوە.